خاتوونێکی دەستڕەنگین لامان ئامادەیە، ئەو شارەزایەکی باشیە لە دروستکردنی ئێکسسوارات و کۆمەڵێک کاری تر. ئەمڕۆ باس لە ئەزموونی ئەو خاتوونە کەین، باس لەوە کەین با بزانین ئەم چۆن دەستی بەم کارە کردووە. ئەگەر هاوڵاتیان بیانەوێت ئەم کارە زۆر جوان و ناوازانەی ئەم خاتوونانە بەدەست بێنن، ئاخۆ ئەم دوکانی هەیە یاخود لە ڕێگای page ەوە توانێت ئەم کارانەی بڵاو بکاتەوە هاوڵاتیان سوودی لێ بینن بۆی کە زانیاری زیاتر لەسەر کارەکان و هەروەها ئێوەش کارەکانی ببینن. خاتوو بانە سەردار میوانی کۆتا تەوەری ئەمڕۆی پرۆگرامی ڕۆژێکی نوێیە. خاتوو بانە سڵاو لێبێ و بەخێر بێی. سڵاو گیانەکەم لە تۆش بەخێر زۆر بێی زۆر خاتوو سپاس بانە گیانەکەم. زۆر بەخێر بەخێر بێی بێی سەر سەرچاو. چاو. سپاس گیان سپاس بۆ ئێوەش. پێم بڵێ لە کێکەوە دەستە بەم کارانە کردووە؟ من سەرەتای کارکردنت لە بواری دەستڕەنگینیا لە چیا بوو؟ هەموو کەسێک کە دەست ئەکا بە ئیشێ حەتمەن خولیایەکی بۆ ئیشەکە هەیە یانی لە مناڵیەوە خولیام بۆ ئیشە هەبووە. باشە. خولیام بۆ ئیشەکە هەبووە وە لە عایلەکەشمانا داپیرە ئەوانم یانی ئەو ئیشەیان کردووە هەر لە ئەوانەوە بۆ بڵێین بەهرەکەم بۆ ماوەتەوە خۆشم پەرەم پێ یاوە نزیکی سێ ساڵە بێ ئیش بۆ خەڵکی ئەکەم بە ئەم ساڵوانی ئەبێ بە سێ ساڵ. زۆر باشە خوێندکاری بێگومان لەگەڵ خوێندنەکەتا چۆن کاتەکانت گونجانەوە کە بتوانی ئەم کارانە دروست بکەیت؟ لە کاتێکا ئیشەکە ئەکەم ڕاستی کە خوێندنم نەبێ واتە خوێندنەکەم کۆتایی پێ هاتبێ لە کاتی خوێندنا زۆر خەریکی نابم وەکو ئەوە بڵێی زیاتر خەریکی خوێندنەکەم ئەبم. ئەها زۆر باشە یەکەم کار کە کردبێتت لە بواری دەست ڕەنگینیا بە چی دەستت پێ کرد؟ وەکو هەموو شتێک بڵێ ئیشی چنین زیاتر لە بنچینەوە دەست پێ ئەکات لە بەڵام یەکەم چنینەوە؟ بەڵێ. با یان یەکەم کارت چنین بووە کە بەڵێ. کردووتە باشە ئیتر دوای چی ئەوەش چنی یەکەم ئیشە؟ کڵاوم پێچ بوو. لە خولێکا چەنە فێر. پێچوو تا تەواو کرد؟ وەڵا لەبەر ئەو کاتە تەمەنم زۆر بچووک بوو نزیکی دوو سێ ڕۆژم پێچوو تا دروستم کێ کرد. فێری چنینی کردی؟ مامۆستایەک بوو لە خولێکی ئاساییا بوو هەر مامۆستا چیا بوو زۆر سوپاسێکم کە فێری کردم هەر وەکو خۆبەخشیەک بوو فێری کردم لە خولەکەیا. زۆر باشە لە یەکەم کارتا کە کرد هیچ کەم و کوڕێکی تیا بوو بۆ نموونە؟ وەکو کەم و کوڕی بڵێی نەبوو چونکە شتەکەشی هەر بەدەم فێر کردبووم چونکە خولەکە هی ئەوە نەبوو ڕاستی هەر بەدەمی پێی وتم منیش شتەکەم دروست کرد. زۆر باشە ئێسا کۆمەڵێ لەو کارانەت لە ستۆدیۆ لە لای ئێمەیە بە تایبەتی ئەکسسوارەکان کۆمەڵێ ملوانکە و کۆمەڵێ شتی تایبەت بە ئافرەتان دروستت کردووە ئەم کارانە ماتریاڵەکان یاخو کەرەسەکانی تۆ چۆن ئەیهێنیت و کاری لەسەرەکەی سەیری کارێکی ترەکەی لەسەر ئەوە دروستیەکەی تۆ یاخود خۆت بە ئەو شێوازی کە خۆت حەزت لێ دروستیەکەی؟ من ئیشەکەی خۆم سەرەتا بە سوف دەستم پێکردبوو بەڵام ئیشی ئێکسسوارات و ملوانکە و شتەکان یانی زۆربەی شتەکان بۆ منە فکری خۆم بوون یان لە شتیکەوە وەرم گرتووە سەیرم کردووە بەڵام فێربوون و شتەکەی هەر بۆ منە لە سەیرکردنی شتێکەوە بەدەستم ێناوە فێربووم. زۆر باشە بانە گیان هەر تۆش هەستە وەرە لەگەڵمانە با سەرکۆ تۆش دەتوانی هەستی هەر لەوێ لە شوێنی خۆتا بی زۆر باشە بۆ ئەوەی کە قسە لەسەر ئەم کارانە بکەین ئێستا ئەم جۆرە ملوانکانە زۆر مۆدێلێتی خانمان زۆر گرنگی پێیەن پێم بڵێ ئەمە بیرۆکەکەی لە چیەوە سەرچاوی کرد کە ئەم کارە دروستکەی با تاقیشی کەمە بۆی کە بینەران ببینن. خۆی ئەو جۆرە سێتانە زۆر لە وڵاتە ئەوروپیەکانە بەکاریێت ینی شتێکی بەنرخن لە شت سێتە مرواریەکان لایەن ئەوانیش لەو شتانەوە بەرگیراون ئیتر ئەم ساڵ زۆر زۆر باوی ئەم جۆرە شتانە بووە. زۆر باشە چەند ڕۆژە پێچوە بۆ ئەم ملوانکەی وابزانم ئەمە تاقمیشەوە نیە؟ بەڵێ پشتێنیشی لەگەڵایە و پشتێنیشی لەگەڵایە دەستبەنیش وەڵای چونکە ئیشەکە داکوتین و ئیشی دەست دەز و دەرزووە و و چەسپ و شتە کەمێک کاتی ئەوێت وەکو کات بڵێی. زۆر باشە خاتوو بانە لەگەڵ ئەوەی کە ئێستا زۆرترین کات و نەک هەر بۆ کچان کوڕانیش حەزیان پێیەتی کاری ئیش لەسەر سروشتەکەن بەرد بەرد بەکارەهێنن لە دروستکردنی ملوانکە جا نازانم ئەو کارە و لای خۆتەوەیە ئەو کارە قاوەییە سەرنجی منی ئەمە زۆر بەردەکە ڕاکێشاوە. هی خۆم نییە یانی حازریە تەنها ئەکرێ بە ملوانکە و شت. ئەمە بەردە؟ بەڵێ. باشە. باشە جا من بەڕاستی پرسیارم ماوە لەسەر ئەم کارەیان ئەمە چی و چی بەکارهێناوە بۆ نمونە چۆن دواتر ئەم نەقێمەو خستۆتە ئەم ناوەڕاستەوە بێت لە سەرەتایە ئەوە دانێ یان چۆنە ئەمەیان؟ هەموو شتەکان ئەبێ بە جیا بکڕی مرواریەکە بە جیایە ئەوەش نقێمە لە ناوەڕاستەکەیا بێ کریستاڵی بۆ بێنیت و ئیتر زۆر کەس ئیشەکە بە چەسپ ئەکات یان زۆر کەس بە دەرز و دەزوو ئەیکا بە تەقەڵ ئیتر بە بەپێی کەسەکە خۆی کامیانی پێ باش باشە بێ ئەمە بەپێی ناپچڕێ؟ مەوادەکە نا ئەمە چی یانی بەکار کێشدارە هێناوە؟ پەتی کێشدارە تایبەت ئەها بە ئیشەکەیە. لانا ئەمە زۆر باش. زۆر زۆر جوانە سەیری کە. ئێه وەڵا کارەکانت زۆر زۆر ئەمە تایبەتن کاری دەستیان بەردە خۆش بێ. چاو جوان. ئەنجا ئەوە وابزانم ئەمە بە یەک ئیشەوە دەستبەنەکەیەتی. هەمووی سێتێکن بەڵێ. زۆر باشە دەست خۆش. زۆر جوانە جا لەم کارانەیە زۆر ناسکە دەستە خۆش بێ جا خاتوو بانە لەم جۆرە کارانەیە زۆر کات گونجاندنی ڕەنگەکان و تەنسیقکردنی ڕەنگ. لە بواری ئێکسسوارات و لە کارە دەست ڕەنگینەکانا گرنگی زۆری هەیە تۆ تا چەند هەوڵەی کە ڕەنگەکان و ئەو نقێم و مرواریانی کە بەکاری هێنی بیگونجێنی بەیەکەوە؟ خۆی سەرەتا کە ئیشەکەکەی نیە زۆرت نەکردووە ئەبێت چەند شتێک تاقی بکەیتەوە لەبەرەی خەڵکی سەرنجی بڕواتە سەری ئێستا وەکو یەک لەوانە ئەم جۆرە سێتەیە چونکە فسفۆڕیە ڕەنگ چۆن بڵێ ڕەنگ زۆر ئەنوێنێ لەگەڵ جلا خۆی ئەگونجێنێ خەڵک زۆر زۆر خواستی لەسەر ئەم جۆرەیە. ڕاستە ئەمانە نرخیان چۆنە هەرزانە گرانن؟ بەپێی مەوادەکە ئەکەوێ بۆ نمونە مەوادەکەی زیاتر بوێت نرخەکەی زۆرترە کەمتریش لە بێت چەنایە نرخی ئەو سێتانە؟ ئەم سێتانە سێتی کامل بڵێ بە 35 هەزار بۆ 40 زۆر هەزار. باشە زۆر باشە ئەی شوێنی جا کارکردنی با بزانین لانە لە کوێ ڕاستە. ئەم کارانە دەکەی لە ماڵەوە؟ هەر لە ماڵەوەم ئیشەکەم ئۆنلاینە بە هەر خۆشت گەیاندنیش ئەیکەیت بەڵێ یان کەسێک هاوکاریت دەکات؟ هەر خۆمم وەڵا. باشە بانە گیان ڕەنگە ئێستا خانمان حەزیان لەم سێت و لەم کارە زۆر جوانانەی تۆ بێ چۆن دەستیان کەی بۆ نمونە page ەکەت ناوی چیە چونکە تۆتت بەس لە بەڵێ ڕێگەی من لە ڕێگەی ئۆنلاینەوە account ەوە کارەکەی ئیش ئەکەم page ەکەم ناوی بانە dash designer ە هەر باشە ئینستا و سناپچاتەکەشم فەیسبوکەکەشم ناوی کاری دەستی بانەیە. تا ئەها چەند زۆر لەسەر باشە. داواکاری خەڵک بۆ نمونە گەر نامەیەکت بۆ بنێرێ بڵێ من ئەمەوێ کارێکم بۆ بکەی لەم شێوە بێت یاخود تا چەند لەسەر ئەوەی کە خانمان بە تایبەتی چکە هەموو شتەکانت بۆ خانمانە و زۆر کاریشە هەیە بۆ مناڵیش کردوتە تا چەند لەسەر تەڵەبی ئەوان تۆ کارەکان دەکەی؟ ڕاستی من خۆم شتێک ناکەم لە ماڵەوە هەم بێ بەپێی داواکاری خەڵک شتەکە ئەکەم باشە واتە بەپێی تەڵەبەکەی خەڵک داوای هەر جۆرە شتێ بکا من ئەوەی بۆ دروست ئەکەمەوە. زۆر باشە. زۆر باشە جا ئەمەوێ بچم ئەو پشتێنەش بێنم. ئەوە شەر تاقمی سەوزەکەیە. ئەمە تاقمی سەوزەکەیە. ئەم جۆرە پشتێنانە ئێستا بۆ جلی کوردی زۆر زۆر مۆدێلێتی. بیرۆکەی ئەمە لە چیەوە سەرچاوی لێشم کەوت بیرۆکەی ئەمە لە چیەوە سەرچاوی گرت چەندێکت پێچێت بۆ ئەوی کە ئەمە دروستکەی بە تەواوەتی؟ بۆ سێتێکی کامل با بڵێن سێ و چوار ڕۆژی پێویستە ئەی بۆ بەپێی بۆ پشتێنەکە داکوتێن خۆی؟ و ئەنی پشتێنەکە خۆی لەوانەیە دوو بۆ سێ ڕۆژی پێ بچێت دوو بۆ یان سێ ڕۆژی ئەوێ پشتێنەکە. ئەگەر بە داکوتن بیکەی زۆری پێ ئەچێ بەڵام ئەگەر بۆ مەبەستت چیە نمونە گەر بە داکوتین بە بیکەی؟ دەرز و دەزوو چونکە ئەوە ئێستا ئەمە بە چی کاتی کردووتە؟ زۆرتر ئەوێ ئەوە بە ئیشی چەسپە بەڵام چەسپەکە ئەبێ زۆر زۆر سەریع بێت و ئەسڵی بێت ئەگینا تێکەچێت ئەویانی ئەها هەیە. زۆر باشە. زۆر زۆر جوانە دەستە خۆش بێ ئەمە تۆ زۆرتر دیقەتم ماوە شتەکانت بە سپیەکەی بۆ؟ لەوڵا خەڵک زۆر خواستی لەسەر مرواریە بۆ ئەوە بڵێ کریستاڵەکە ئێستا من کریستاڵی فسفۆریم لێداوە ئەوە کاربۆنیە ئەم سێتەیان ئەوەشیان سپیە ئەوەیان چۆن بڵێ زەرد باوە. زۆر باشە من حەزەکەم پرسیاری ئەوە بکەم لەگەڵ ئەوەی کە زۆر جار خانمان بە تایبەتی وەکو تۆ کە خوێندکاری زۆر کات هەیە لە ماڵەوەی کاتەکانت بە فیڕۆ ڕوایا کاتەکانت لەوانەیە نەزانی چی تیاکەی بێزار بوونی بۆ دروست بێت بەس تۆ هەڵستاوی کاتەکان بۆ خۆت هێناوتە کۆمەڵێ کاری دەستیەکەی کە ئەمە چەند سوودی هەیە ئەونەش بۆ خۆت سوودی هەیە کە وەک لایەنی دەروونی مێشکت مورتاحە بێت ئەمە تا چەند گرنگە تۆ لێرەوە خۆت بێڵێ ئەو کچانەی وەکو تۆن دەست بکەن بەم کارانە یاخۆ گە خولیایەکیان هەیە خۆیان لەو خولیایە ببیننەوە. خۆی حەتمەن کەسێک ئەگەر حەزی بە ئیشێک هەبێت باشە. یانی هەوڵی بۆ بدات حەتمەن هەر فێرە بێ من کە سەرەتا حەزم بە ئیشەکە بوو کە لە ڕێگەی عایلەکەمەوە زۆر کات فێری شتەکە بووم دوایش سەردانی چەند خولێکم کرد و و دوای ئەوەش زۆربەی لە یوتیوبەوە فێر بووم ئەگەر تۆڕە ڕاستە. کۆمەڵایەتەکان بزاندرێت چۆن بەکار بهێندرێ سوودێکی زۆر زۆری ئێستا لە هەیە ماڵەکەی بۆ خۆت ئیشی دەست. دەتوانی خولی بۆ خۆت بەڵێ. بکەیتەوە یانی ئەتوانی بەزەگە بە شێوەیەکی باش و تەندروست بەکاری بێنی. باشە ئینجا بانە گیان کەمێ قسەمان لەسەر ئەم جانتایەش بۆ بکە ئێمەی خانمان جانتا زۆر بەکارێنین اینجا ئەو جانتایانەی کە ئاوا دەستکردە دڵنیام جوانی تایبەتمەندیەکی خۆی هەیە چۆن بیرێ لەوە کردەوە جانتا بەم شێوازە جوانە دروست بکەی؟ خۆی ئەو جۆرانە مۆدیلەکەی زۆرە ینی خەڵکیش زۆر زۆر بەکاری ناهێنێ ینی وەکو شتێکی تایبەت وایە لای خەڵکی بۆ نمونە لە شوێنێکەوە وەرگیراوە زۆربەی بەرنامە شتەکان هەیە هی ئەو وڵاتانە دای ئەنێن هەمووی لەو شوێنانەوە چۆن بڵێی لە کوردستان ئەو چی جۆرە بەکار ئیشانە هێناوە بۆ وەرگیراوە؟ دروستکردنی ئەو جانتایە چونکە ئەوە خوری نییە وەنیە؟ بەڵێ سوفی ئاسایی نییە یانی وەکو قوماش وایە پێی ئەڵێن داوی مافوور. ئەها ئەی ئەوە بە. چەند ڕۆژە پێ چووە؟ ئەوڵا ئەوشە بە دوو سێ ڕۆژ خۆی کاتەکە ئەبێت دابەشی بکەی یانی ئەگەر لەسەری بڕۆی بە دوو سێ ڕۆژ تەواوی باشە ئەکەی. ئەمە خۆی جانتای حازر بوو هەبوو تۆ بۆ نمونە بەس ئاوا تەغلیفت کردووە یان نا هەر خۆم هەمووی دروستم خۆت کردووە دروستت بەڵێ بە کردووە؟ قولاب. بە قولاب بەڵێ. دروستت کردووە ئەم زۆر شێوازە باشە. چنینەکەی بەڵێ کە بەس خۆمان. شیش نا قولاب یەک دەستیەکە. کامیان شیشەکە قولاب؟ دوانیە. خۆ من نایزانم. جا خۆزگە بهێنایە لەگە خۆت وەڵای ئێمە من نەم بەس شیشەکەم دەماڵەوە بینی پێم. یانی کە پێچنێ کرێ قولاب یەک دانەیە. وانیە؟ بەڵێ. زۆر باشە جا ئەوە جانتاکەم پیشانی ئێوەی ئازیزیا بانە گیان جگە لەوەی کە ئێکسسوارات ی هەیە کۆمەڵە کاریشی لە خوری دروست کردووە هەرچەنە ئێستا وەرزی ئەوە نیە وەرزی کە نیە. ئێمە خوری ئەو بابەتانە بەکاربێنین بەڵام هەر حەزمان کرد کارەکانی بەڵێ. بانە پیشانی ئێوەش بین ئەمانە. بێگومان زستانن ئەم بابەتانە بۆ مناڵ زۆر زۆر تایبەتە ئەوەش زۆر دووەم گەرم و ئیشم گوڕە بوو کردم. گیان دووەم ئیشم بوو ئەمە کردم دووەم ئەوە ئیش بوو بەڵێ کە نزیکی کردووتە سێ ساڵە وەکو خۆی ماوەتەوە هیچ تێک نەچووە. زۆر باشە زۆر جوانیشە. هاوڵاتیان تا چەند خواستیان لەسەر ئەم جۆرە کارانە هەیە بە تایبەت بۆ وەرزی زستان؟ هاوڵاتیان زۆر خواستیان لەسەر ئەم جۆرە سەرشانانە هەیە بۆ مناڵ و بۆ گەورە چونکە شتێکە بۆ دەرەوە هەم بۆ ماڵەوەش بەکاریەت. زۆر باشە ئینجا ئەم ئەم گۆرەویانەش زۆر زۆر جوانە. ئەو تاقمی ئەو سێتەیە. ئەو تاقمە باشە. هەر جوانیشە ڕەنگەکەی زۆر زۆر جوانە ناسکیشە. ئاخر تۆ زیاتر گرنگی بە ئەوای کە لەسەر خواستی ئەو کەسانی کە داوایەکەن ڕەنگەکان تەرتیبەکەی یان خۆت زۆر کات ڕێنماییانەکەی بڵێی ئەمە باوا بێ و ئەمە لەگەڵ ئەو ڕەنگایە جوانە. زۆر کات message ئەکەن یانی ئەڵێن بە دڵی خۆ ڕەنگەکە دابنێ ئەڵێن نەوەکو ئێمە نەتوانین بیگونجێنین زۆر کات خۆم بۆیان دائەنێم هەنێک کاتیش خۆیان لەسەر ڕای خۆیان. تۆزە قسەشمان لەسەر ئەمە بۆ بکەی ئەمەیان چێ دروستە کردووە. ئەوە بوکەڵە بوو ئەوشە هەر لە page ی ئەوروپیا بینیم زۆرم پێ جوان بوو هەر لە ڕێگەی یوتوبەوە فێر بووم دروستم ئەمە کرد. ناوەکەی چی ئا لۆکەی ئیسفنجی تیایە. تیایە بەڵێ لۆکەی ئیسفنجی تیایە. باشە زۆر باشە ئەمەیان چیە بانە گیان؟ ئەوە سەرشانە. ئەها وام بە زانی چەند بۆ سەر مێز و نا. شتیشە بەهێزتەکەم وام زانی ئەوەیە. بۆ گەورە ئەوەشیان دیار ئەبێ. بوو. ئا زۆر گەورە دیار بوو وام زانی بۆ ئەوە سێ گۆشەیە بۆ سەر مێز و شتە بێ چوارگۆشە بێ. ئا وەکوو باسم لێوە کرد ئەمانە ئەوەش هەموویان خواستی زۆر زستانن. لەسەرە خاتوون چونکە ڕەنگی زۆر تیایە. زۆر زۆر جوانە ڕاستە من لەگەڵی تر هەموو ڕەنگێکا بەڵێ. توانی بەکاری بێنی ئەمانە زستانن بۆ ئێستا نابێ بەڵام ویستمان تەواوی ئەو کارانی کە بانە گیان کردوێتی بەڵێ. لە پرۆگرامی ڕۆژێکی نوێ پیشانی ئێوەی ئازیزی بین بە شێوازێکی ئا ئەمەشمان هەیە تخوا با ئەمەشم بیر نەچێ. ئەوەش هەر هی جانتاکەیە ئەمەی داوە جانتا مافوورەکە ئەها هەر بە یەک لەوەیە شت دەکەین بەڵێ. باشە ئەمە بۆچی باشە؟ ئەوە بۆ بۆ نمونە ئەدەواتی میکیاج بێت یان هی مناڵ بێت کالیکۆت و شتیشی پێ ئەچنرێت ئەوانە. ئەها زۆر زۆر با ئێمە چەند ڕۆژە پێ چووە شێوازی دروستکردنەکەی چۆنە وەڵای ئەوە ئەمە؟ کەمێک چنینەکەی قورسە ئێستا مانە نییە سووکە بەدەستەوە زوو باشە. تەواوی ئەکەی بەس ئەوە چەند ڕۆژێکی زۆری ئەوێت. چەند ڕۆژێکی ئەوێ بەڵێ. ئەی ئەمەیان چنی چییە ئەمە دواتر تەختەیە؟ پژێرەکەی بەڵێ لێی؟ خۆش ئەمە ئەتوانی بنەکەی تەختەیە بچنی بەڵام بانە تەختەکە گیان؟ ئاسانکاریە بەڵێ. ئەها باشە ئەم تەختەیە خۆی بە ئامادەکراوی هەیە لە بەڵێ بازاڕەکانا وەنیە؟ خۆیشی کونەکەی حازرە تەنها ئەیچنریت. ئا بۆیە پرسیارم کرد چونکە بینیم ئا. کونەکانیشی زۆر باشە تا چەند ئەتەوێت بۆ منە لە داهاتووە کارەکەت گەورەتر بکەی بۆ ئەوەی کە براندێکی تایبەتی وەکو براندێکی تایبەتی خۆتی لێ بکەیم نیشانت؟ وەڵا من زۆر زۆر حەزەکەم ئیشەکەم گەورە بکەم چونکە لە زۆر شتی کە لە ژیانما ئیشەکەم لا گرنگە چونکە زۆر زۆر دەمێکە حەزم لێیە هەر لە مناڵیەوە تا ئێسەش بەردەوام بووم لەسەری ئەو زۆر گرنگە بەڵێ مادام حەزی لێتی دڵنیام حەتمەن سەرکەوتوو حەز لە ئەبی. شتێک بکەی هەر سەر ئەکەوی جا تیایا هەوڵی بۆ هەوڵیش بەی بەی ئەگەر بەڵێ کەسانێکی کە هەبێ لەگەڵ خۆتا دوو سێ بەڵێ بۆچون تێکەڵێ بکەی لەوانەیە کۆمەڵێک کاری جوانتر پێشکەش ڕاستە بکەی. بەڵێ دەستت باشە. خۆش بێت خۆش بی گیان زۆر سپاس. سپاس بۆ ئامادەبوونت بە زۆر هیوای سپاس ئەوەی دەستت کە بۆ خۆش ئێوەش بێ. دەستی ئێوەش توانی خۆش. کارەکان زیاتر پەرەی پێ بەی ان و ڕاستە. دەستان خۆش. توانی باشتریش هەوڵی بۆ بەی و خۆش ئامانجە هەیە کارەکە گەورەتر کەی. زۆر ان شاء باشە اللە جا دەستتان خۆش. منیش پرسیارێکی کەم هەیە فەرموو پێم گیان. بڵێ بانە گیان تۆ زیاتر حەزەکەی ئێکسسوارات دروستکەی یان گرنگی بە کاری چنین بێ ئەتەوێ لە کامیانا زۆرتر بۆ نمونە کارەکەت فراوانتر بکەی؟ من خۆم ئیشەکەی خۆم ڕەئیسی چنینە باشە. یانی هەر لە سەرەتاوە بە ئەمە دەستم پێ کردووە بەڵام چۆن بڵێ ئەمە لە وەرزی زستانا زۆر ئەڕوات ئەمە لە بەهاران و بۆنەکانا زیاتر ئەڕوا ئێکسسواراتەکان. ئەها زۆر یانی باشە. بەپێی وەرزەکە ئەگۆڕێت. زۆر باشە ئەی بەنیاز نیت بۆ نمونە جگە لە بەکارهێنانی مرواری چونکە لە ئێکسسواراتەکانا تۆ زۆرتر هەر بەڵێ. مرواریت بەکارهێناوە بۆ نمونە جگە لە مرواری کۆمەڵێک کاری تازە collection ی تازەی تر بکەی بەڵێ شتی بەدوور بێ لەم تازەش هەیە ئێستا ئەو جۆرەیان بەردەکەیان شێوەیەکی جیاواز بوو ئەویان وایە. بەس وەکو عام بڵێی ئەمساڵ زۆر زۆر باوی مرواریە ئەگەر سەیری page و هەر شتەکانیش زۆر بکەن زۆر جوانە زۆر زۆر ڕاستە. باوە ئەمساڵ. دەستت خۆش بێ بانە دەستت خۆش گیان بێ سپاس زۆر زۆر بۆ سپاس تۆ بۆ ماندوومان ئامادەبوونت. سپاس بۆ کردی پێم ئێوەش. وابێ لە دەربەنی خانیشەوە بەڵێ. هاتبووی بۆ ئێرە ماندوو زۆر نەبی زۆر ئەرکە بەخێر بێی کێشا سەرچاو. نیە گیان بەخێر بێی دەستی ئێوەش خۆش سەرچاوان بێ یاخوا. دەستت دەستت خۆش.